بە سەوت وان تەچی لە گەنی و لە خزمەتیانان. ئەو گۆرانیەش تایبەت لەسەر داواکاری کاکە ڕێکانی حاجی زرار، تایبەت بۆ ڕێکانی حاجی زراری دڵ ئەو گۆرانیە پێشکەش مەمولە لەلایەن خۆم ئامەرەکانەوە پێشکەش مەمولە بۆ حەمە حاجی سەبا، بۆ زانا حاجی محەمەد، کاکە ڕێبازی ڕەشە بەحری، کاکە ڕەوای ڕەشە بەحری، بۆ میری ڕەشە بەحری، کاکە ئیبراهیم میرانی، کاکە هەمزەی ڕەشە بەحری و کاکە حەمە ئاکۆی یادی ژێواری شای حەسەن ئاغا. هەر بژین بژین یاڵا. بۆ شێواری کاکە پێشەو تایبەت بژی شێوار شێواری کاکە پێشەو. ئەرەوەی هێشتا هەر بە هیواتن جەرگ و دڵی ڕزیوم، ئێستەش بوێنەی جاران عەشقی پاوانەی زیوم، کۆڵ نادەم لەو ئەوینە جەستە و ڕۆحی تەزیوم، دکتاتۆری عیشقم پێت وا نەبێ بەزیوم، ناچارم ئەو هەستەم بێت چونکە دڵێ دزیوم، ئاخر ئاگری دووری و جەرگای دڵی تەنیوم، گەڵام بە عەکسی پاییز لە بەهارا وەریوم، بە ناحەق دڵ ئەشکێنی پەڕەی ژینت دڕیوم، بۆ وا ئەکە چاوەکەم خراپێکیت لێ دیوم، من بێ وەفا و بەدقەولم یان تۆ دەستت بڕیوم، وتم غەریبیم ناکەی چەنێکم نەتبینیوم، کەچی بەبێ شەرمانە خۆوتت نەتکڕیوم، کەچی بەبێ شەرمانە خۆوتت نەتکڕیوم، وتە ئیتر واز بێنە وای دانێ نەتناسیوم، پێشکەش بە کاکە ڕێکان شریتی ئەم دیوە و دیوم. هەرەوەی من یەک تەمەن شعرم بۆ جوانی تۆ هۆندۆتەوە، ساڵەهایە لەم دڵم باوەشم کردۆتەوە، سەیرە ئەم چەند دەفتەرە وەسفی تۆی جێ بۆتەوە، ناوی تۆم لە دێڕ دێڕی غەزەلم بەستۆتەوە، لەبەر تۆ شعری خاکم هەمووی لەبیر چۆتەوە، بەلامە ڕادەبووری شێت دەبم بە بۆتەوە، حەدیسی لێوەکانتم وەک سروود خوێندۆتەوە، دەرکی دڵ واڵایە بۆت هەردوو لام کردۆتەوە، دڵ لەبانیە و دڵ هەر سەر لەبەر ئەژنۆتەوە، بۆ ڕەوای ڕەشە بەحری ئەیڵێم خۆشی خۆتەوە. یادی حەماکۆی گوڵ و گوڵ بژی حەماکۆی نەمری. هەرەوەی بەهاری ژیانم ئادیارم وەرە دڵخۆشکە، بادە و شەرابت بێنە بە سڵامەتی من نۆشکە، ئەوینی ڕاستەقینە خەمانی پێ سەرپۆشکە، بە لەحینی گۆشت و خوێن دڵم لە دڵت جۆشکە، جێگەی هەزار خۆزگەیە کەلاوەی ماڵت کۆشکە، ڕق و کینە با بمرن درۆ و بوغز خامۆشکە، چاوت ڕەش و جلت ڕەش سەدان عاشق ڕەش پۆشکە، بۆ میرە بۆ میرە خوێنم ناڵم دێ وەکو دۆشکە، ناڵم دێ وەکو دۆشکە. هەرەوەی خۆزگە لە لای ماڵی یار حەماڵدا شەرداخی، ببم بە دراوسێیان شان بە شان و قەراخی، بەشکم ساتێ بسرەوێ دڵی دێوانە و یاخی. ئەبمە باخەوانی دڵ سێوێ گەشتم لە باغی. پێم وت زۆرم خۆشەوێ چۆنکە بەرزە دەماغی. باوی لێوە دەمەستم وەک بادەی نێو پەرداخی. سەیرە هەر لێم پێناگەی ئەڵێی ڕەشە وڵاغی. هەرچی ئەو دڵم بینووسێ تۆ هەڵا قوڵەی لە ناخی. هەرچی ئەو دڵم بینووسێ تۆ هەڵا قوڵەی لە ناخی. زانای حاجی محەممەد بیبینم بە لەش ساغی، بیبینم بە لەش ساغی. کاکە نەبەر دڵم گوڵم خۆشەویستە. مامۆستا عومەر مشایی ئەوە دڵە دڵ بژی لە شۆی ئاغای مشایی ما بەچەی پایین شاری. هەرەوەی بەناوی خودای مەزن خالق و خوڵقیانەرم، پەروەردگاری گەورەم ئەبێ سوژدەی بۆ بەرم. لاوێکی پاک و سادەم عاشق و سەودا سەرم، گەنجێکی مسوڵمانم هەتا ڕۆژی مەحشەرم. بە کوردی ئەژیم ئەمرم ئەوە تا لە مەحزەرم، بە هیوای سەرکەوتنم تۆڵە لە داگیرکەرم. بۆ مەیدانی تاسە و خوێن گەنجێکی جەنگاوەرم، نانی سەر شۆڕی ناخۆم لە خودا ئەکەم شەرم. لە پێناو خاکی خۆشم پێشمەرگە و پارێزەرم، مێژوو ئەگرم بە شایەت خوێن بێڕێ نیشان دەرم. نابم بە کۆیلەی هیچ کەس گەربی پەڕێنن سەرم، من خۆم بەبێ زیندانیش ئینفرادی و مەحشەرم. بە خۆشی ئەی بە خۆشی حەمایە بۆ حەمای حاجی سەباح تاجێکی لەسەر سەرم. هەتا ڕۆژی قیامەت تۆی دۆست و برادەرم، لە هەورێری میوانیت تاجێکی لەسەر سەرم، تاجێکی لەسەر سەرم. هەرەوەی داستانی عشقی ئێمە چیرۆکی ئەفسانەیە، ڕۆمانی مەموزین و مەجنونی دێوانەیە. لە مەیدانی عشقدا ئەو دڵی من جانانەیە، مەیوبادم لێوانین لالوتی مەیخانەیە. خوێن شیرین و بەنازە پابەندی پاوانەیە، بۆنی سینەی مەسمەکە وەک بۆنی ڕێحانەیە. هەردەم بە پێکەنین و ڕەفتاری مەستانەیە، مەزەی کاتی خواردنەوە ماچی ئەو لێوانەیە. سەردێڕی شعرەکەی من من شەمە ئەو پەروانەیە، شەوقی لە مانگ بڕیوە خۆری ئەو ئاسمانەیە. ڕۆحم مەست و حەیرانی لاڵی ئەو چاوانەیە، حەمەش لە ئاستی ئەو گوڵە ڕەفتاری پیاوانەیە. خۆشکەشی پێشکەشی ئەی پێشکەشی برای، ئەم شعر و ئەو شعر و هەڵبەستان شعر و هەڵبەستانەیە. بۆ برای میرانی مەردێکی مەردانەیە، بەخۆشی بەخۆشی زانایە لەلای ئەو برایانەیە. کاکە زانا بەنازم پیاوێکی پیاوانەیە، پیاوێکی پیاوانەیە. هەدێ کاکە زانایە و گوڵاو جامانەیە. هەرەوەی دڵم کعبەی ئەوینە تۆش بوویتە ئەسحابەی فیل، ئاسمان تۆڵەی منی زان بەدەنوکی ئەبابیل. نیگات عەسای موسایە دڵی منیش دەریای نیل، خوێنم حەڵاڵیش تا با سەرم ببڕێ قابیل. ئەمە لۆتکەی دڵ ئەکوشم وەک ئیبراهیمی خەلیل، با قاچاخ بم لەسەر تۆ چەند ساڵ بمگرن بەدیل. لە شەعبی ئەبوو تالیب لە ژیانی سەخت و سەجیل، بەڵام هەر بەتەمای تۆم ئەی کیژە کوردەی نەشمیل تەنیا تۆم لە خوا ئەوێ شازادەی ئەسڵ و ئەسیل دەستە و نزا ئەوەستم گۆشەی گیر بم وەک زەلیل بە خۆشی زانایە هیچ کەس پێی ناڵێم ڕەزیل بە خۆشی مامە زانا هیچ کات پێی ناڵێم ڕەزیل ئەو کڵاوە هیوەوە ئەو کڵاوە هیوە بەبێ شک و بێ دەلیل شەر بێ قەد نەیفەوتێنم سە ساڵ بۆم گرن بە دیل. هەرەوەی چۆن وەک پیری پرشەما و بێزار ئەبێ لە ژیان ڕاستە ئەڵێن شێر پیر بێ ئەبێ بەگاڵتەی ڕێویان شێوەر چەندە بەرز بێ ڕۆژێک دێتە ژێر پێیان هەموو مڵکی دنیات بێ بەجێی دێڵی هەموویان هەندێک لە ڤێلا ئەژین بەعزێک لە گۆشەی زیندان هەر کەسە و بە جۆرێکە تێپەڕی ئەکا ژیان خولاسە ئاوا ئەڕوا چەرخی نامەردی دەوران ڕێبازی ڕەشە بەحری بانەڵێ بەندەی نەدوان بۆ ڕۆوای ڕەشە بەحری هەرچی بڵێ بە چاوان لە خزمەت کاکە میرم بە ئەشعار و بە بەندان بۆ میرەی ڕەشە بەحری جا بەخێر بێن هەمووتان هەمزەی ڕەشە بەحری بانەڵێ بەندەی نەدوان لەگەڵ حەمە ئاکۆی بۆ یەڵێ بە بەندان من بۆ یەڵێ بە بەندان. خۆش بە خۆشیەوە سەرەی مامۆستای خۆشەویست مامۆستا عومەر میرشاهی خۆشەویست ڕۆم بەجێتان ئەهێڵین.